خوای بەخشندە و میرەبان، سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست. لە دەرسی پێشتر ئەو هۆکارانەمان وەرگرت کە کار دەکاتە سەر خێرایی کارلێکە کیمیایەکان، وەکو گۆڕانی خەستی، گۆڕانی پلەی گەرمی، بۆ نموونە هاندەر، بۆ نموونە ڕووبەر، سروشتی مادەی کارلێکردوو. ئێستا دێین هەندێک پرسیاری وزاری تەمەشا دەکەین بزانین لە امتحانی وزاری کو پرسیاری لێ هاتیتەوە. یەکێک لەو پرسیارانە دەرێ کام لەمانەی خوارەوە کام لەمانەی خوارەوە کار دەکاتە سەر خێرایی کارلێکە کیمیاییەکان؟ کام لەمانەی خوارەوە کار دەکاتە سەر خێرایی کارلێکە کیمیاییەکان؟ سروشتی مادەی کارلێکردوو، پلەی گەرمی، ڕووبەری ڕووی مادە، هەموویان. مامۆستا خێرایی کارلێک کیمیاییەکان گوتمان پێنج هۆکاری باس کردیە، سروشتی کارکردوو، ڕووبەر، خەستی، پلەی گەرمی، هەروەها هاندەر کەواتە هەموویان کاری تێدەکات. خێرایی کارلێکە کیمیاییەکان بەستراوە بە سروشتی مادەی کارلێکردوو، بەرزبوونەوەی پلەی گەرمی، نزمبوونەوەی پلەی گەرمی کاری تێدەکات، ڕووبەر، زیادبوون، کەمبوون کاری تێدەکاتن، کەواتە هەموو ئەمانە کاری تێدەکات. پرسیاری پاشەوی نووسایە پلەی گەرمی کار دەکات سەر خێرایی کارلێک، لەبەرئەوەی کار دەکاتە سەر چ؟ پلەی گەرمی، ئەگەر لەبیرت مابی دەمانگۆ پلەی گەرمی خێرایی کارلێک زیاد دەکات، جوڵە وزە زیاد دەکات، ژمارەی گەردە پێکداکەوتووە کاراکان، چالاکان، زیاد دەکات، ژمارەی ئەو گەردانە زیاد دەکات کە دەتوانن لە کارکردوو دەرباز بن بگەنە چ؟ بگەنە ئاڵۆزی چالاککراو. وزەی ئاڵۆزی چالاککراو کار ناکات سەر ئاڵۆزی چالاککراو. گەرمی کارلێک، گەرمی کارلێک وەکو لە پێشەوە هەماموو دەمانگۆ ناگۆڕێت، ئاگەداربە لەوەی غەڵەت نەکەی مامۆستا گەرمی کارلێک پلەی گەرمی زیاد بکەی کەم بکەی جێگیرە. دەمانگۆ بە چ بەساوە بۆ نموونە ژمارەی بەندەکان، هێزی بەندەکان لە بەندی چارەم کە باسمان کرد. ڕەوشی کارلێکردوو، ژمارەی پێکداکەوتن، بەڵێ مامۆستا بەرزکردنەوەی پلەی گەرمی کار دەکاتە سەر ئەوە ژمارەی بەیەکداکەوتنە بەرهەمێنە کاراکان چی لێ دەکاتن زیاد دەکات کە دەتوانن دەرباز بن بگەنە چ بگەنە ئاڵۆزی چالاککراو. بەرزبوونەوەی پلەی گەرمی خێرایی کارلێک زۆر دەبی، بەڵێ مامۆستا خێرایی کارلێک زۆر دەبی لەبەر چ لەبەرئەوەی جوڵە وزە زیاد دەکات. لەبەر چ؟ لەبەرئەوەی ژمارەی گەردە پێکداکەوتووەکان زیاد دەکات. کەمبوونی وزەی چالاککردن، نەخێر مامۆستا ئەوە پەیوەندی بە هاندەروە بوو. زۆربوونی وزەی ئاڵۆزی چالاککراو ئەوانە پەیوەندی بە هاندەروە بوون ئەوانە کاری تێناکەن. کەمبوونی جێگیری خێرایی جۆرەکی بەرزبوونەوەی پلەی گەرمی گۆتمان جێگیری خێرایی چی لێ دێتن زیاد دەکا. زۆربوونی بەیەکداکەوتنی کارا، بەڵێ مامۆستا زۆربوونی بەیەکداکەوتنی کارا، ئەگەر بیگۆتبا زۆربوونی جێگیری خێرایی دەمانگۆ پلەی گەرمی و هاندەر کار دەکاتە سەر چ؟ سەر جێگیری خێرایی دوای دێینە سەرێ هەروەها چی لشی لێ دێتن زیاد دەکات. ئەوەش هەر لەسەر پلەی گەرمیە دەرێ ئەگەر دی ئەگەر پلەی گەرمی کارلێکردوو نزم بوو یانی ئەوجارە پلەی گەرمیمان نزم کرد ئایا کارلێکەکە خێرا دەبیت یان هێواش دەبیت؟ یان خێرایی کارلێک کاری تێ ناکرێت یان هەنگاوی خێرایی دیاریکەر دوای دێنە سەری هەنگاوی هێواش نامینێت. مامۆستا پلەی گەرمی زۆر بی کارلێکەکە خێرا دەبی پلەی گەرمی کەم بیتن کەواتە کارلێکەکە چی لێ دێتن کارلێکەکە هێواش دەبیت. ئەوە ئەو پرسیارانە کە هەمان بوو لەسەر چ لەسەر هۆکارەکانی خێرایی کارلێک. ئەو پرسیارانەش هەر لەسەرەویە دەرێ کام لەم دەستەواژانە ڕاستە؟ هەرچەندە ڕووبەری ڕووی کارلێک زۆر بێت خێرایی کارلێک کەم دەکات؟ بە زیادبوونی ڕووبەر ئایا خێرایی کارلێک کەم دەکات یان زیاد دەکات؟ مامۆستا بە زیادبوونی ڕووبەر خێرایی کارلێک زیاد دەکات یعنی خێرایی کارلێک لەگەڵ ڕووبەر با بڵێین ڕاستەوانەیە لەبەرئەوەی پێکداکەوتن زیاد دەکات لێرە دەرێ چ؟ دەرێ کەم دەکات خێرایی کارلێک کەم دەکاتن یعنی ئەوە ڕاستەکە نییە ئاگەداربە مامۆستا خێرایی کارلێکەکە چی لێ دێتن زیاد دەکا. بەکارهێنانی هاندەر دەبێتە هۆی زۆربوونی وزەی چالاککردن، نەخێر مامۆستا هاندەر لەگەر وزەی چالاککردن پێچەوانەیە یانی وزەی چالاککردن چ لێ دەکا وزەی چالاککردن کەم دەکات. دەرێ هەموو بەیەکداکەوتنێک کارایە دەمانگۆ بەپێی بیردۆزی بەیەکداکەوتن ئەمە دوو جۆر بەیەکداکەوتنمان هەیە کارا ناکارا شەرت نییە هەموو بەیەکداکەوتنێک ببێتە هۆی ڕوودانی کارلێکی کیمیایی نەخێر مامۆستا ئەوەش ڕاست نییە. دەرێ تێکڕای جوڵە وزەی گەردەکان بە بەرزبوونەوەی پلەی گەرمی زیاد دەکات؟ بەڵێ مامۆستا. پەیوەندی پلەی گەرمی، پەیوەندی پلەی گەرمی بۆ نمونە دەمانگۆ T ڕاستەوانە دەگۆڕێ لەگە چ؟ لەگە جوڵە وزە ئەگەر بنووسین KE Kinetic Energy کەواتە پەیوەندی نێوان پلەی گەرمی لەگەر جوڵە وزە پەیوەندیەکی چیە؟ پەیوەندیەکی ڕاستەوانەیە کە هەیتمان. بەکارهێنانی هاندەر کار ناکاتە سەر کام لەمانە، گۆتمان هاندەر وەکو تێبینی نووسیمان خێرایی کارلێک کاری تێدەکات، وزەی چالاککردن کاری تێدەکات، ئاڵۆزی چالاککراو کاری تێدەکاتن، بەڵام دەتائێج ناگۆڕێت، وزەی کارکردوو وزەی بەرهەمهاتوو ناگۆڕێت، جوڵە وزە ناگۆڕێت، کەواتە دەرێ بەکارهێنانی هاندەر کارناکاتە کارناکاتە. سەر کام لەمانە؟ بەکارهێنانی هاندەر، وزەی چاڵاککردن کاری تێدەکات، خێرایی کارلێک کاری تێدەکات، لەگەرەوەی پێچەوانەیە کەمی دەکات هاندەر بۆ نموونە خێرایی کارلێک زیاد دەکات، بەڵام گەرمی کارلێک ئاگەداربە ناگۆڕێت، گەرمی کارلێک بە بوونی هاندەر ناگۆڕێتن. پرسیاری پاشەوی دەرێت تێکردنی هاندەر، تێکردنی هاندەر بۆ کارلێکە کیمیاییەکان دەبێتە هۆی زۆربوونی جوڵە وزەی گەردەکان، نەخێر مامۆستا پلەی گەرمی جوڵە وزە زیاد دەکات، وزەی چالاککردن، نەخێر مامۆستا وزەی چالاککردن کەم دەکات، لێرە دەرێت زیاد دەکاتن، وزەی چالاککردن کەم دەکات. گەرمی کارلێک کار ناکاتە سەر گەرمی کارلێک، کەواتە کاری کردە سەر ئەوەی کاری نەکردە سەر جوڵە وزە لەگەر گەرمی کارلێک، کەواتە مامۆستا هیچیان زیاد ناکاتن، ئەگەر خێرایی کارلێکی تێدا بی دەرێن خێرایی کارلێکەکە چی لێ دێتن؟ خێرایی کارلێکەکەمان زیاد دەکاتن. پرسیاری پاشەوی هەر لەسەر هاندەرە بزانە هاندەر گرنگە پرسیاری زۆر لێ هایتەوە دەرێ هاندەر بە شێوەیەکی گشتی کار دەکاتە سەر کالێکە کیمیایەکان هاندەر بە شێوەیەکی گشتی کار دەکاتە سەر کالێکە کیمیایەکان لە ڕێی کارلێکردنی لە ڕێی کاریگەری لەسەر چ زیادکردنی ڕووبەر هاندەر پەیوەندی بە ڕووبەروە نییە گەرمی کارلێک گوتمان کاری تێناکە بەرزکردنەوەی پلەی گەرمی سیستەم، نەخێر مامۆستا کار دەکاتە سەر چ؟ کار دەکاتە سەر وزەی چالاککردن، کار دەکاتە سەر وزەی چالاککردن. تەقریبەن لەوەی نزیکە ئەو پرسیارەش، دەرێ هاندەر بە شێوەیەکی گشتی کار دەکاتە کارلێکە کیمیایەکان لە ڕێی چ؟ بەرزکردنەوەی پلەی گەرمی سیستەمەکە پەیوەندی بە پلەی گەرمیوە نییە، ڕووبەر ناگۆڕێت. ڕەوتێک بە وزەی چالاککردنی کەمتر، ڕەوتێک بە وزەی چالاککردنی زۆرتر. مامۆستا وزەی چالاککردن کەم دەکات. بۆ نموونە هێلکاریەکی ترمان لۆ دروست دەکاتن، ڕەوتێکی ترمان لۆ دروست دەکات بە وزەی چالاککردنی کەمتر، ئاڵۆزی چالاککراوی نوێ پەیدا دەبێتن. پرسیاری پاشەوی هەر لەسەر هاندەرە دەرێت چۆن هاندەرێکی ناچونیەک جیاوازە لە کارلێککردووەکانی کارلێکی کیمیایی یانی ئەو پێناسەی هاندەری چیە هاندەری ناچونیەکە چۆن هاندەرێکی ناچونیەک چۆن هاندەرێکی ناچونیەک جیاوازە لە مادە کارلێککردووەکان لە مادە کارلێککردووەکان. وزەی هاندەر جیاوازە، دۆخی هاندەر جیاوازە، بارستەی هاندەر جیاوازە، ڕەوشی کیمیایی جیاوازە. دەمانگۆ هاندەری ناچونیەک یەعنی دۆخی فیزیایی جیاوازە لە دۆخی فیزیایی مادە کارلێککردووەکان. واتە دۆخەکەی جیاوازە. دۆخ. بۆ نموونە مادە کارلێککردووەکان ڕەقە دەمانگۆ بۆ نموونە هاندەرەکە چییە؟ هاندەرەکە شلە. کەواتە هاندەری ناچونیەک لەگەڵ مادەی کارلێککردوو دۆخیان جیاوازە. پەیوەندی بە وزە و بارستە و ڕەوش وە نییە، تەنها جیاوازیەکەیان لە دۆخە. دیسان پێناسەکەی کرد تا هەڵبژاردن دەرێ مادەیەکە خێرایی کارلێکی کیمیایی دەگۆڕێت بێ ئەوەی خۆی لە کار بکرێت یەکێک لەمانەیە مامۆستا پێی دەرێین چ پێی دەرێین هاندەر. وزەی چالاککردن کەم دەکا بە بوونی یەکێک لەمانە خەستی کارلێکردو پلەی گەرمی هاندەر هەموویان مامۆستا بە بوونی هاندەر وزەی چالاککردن چی لێ دێت کەم دەکات. ئەو پرسیارەشمان هەیە دەرێ خەڵوز لە ئۆکسجینی خاوێن خێراتر دەسوتێت وەک لە هەوادا. کام کام هۆکار دەور دەبینی سروشتی کارکرد و خەستی، پلەی گەرمی، ڕووبەری ڕووی کارلێک. سروشتی کارکرد و دەمانگۆ بۆ نموونە مادەکان هایدرۆژین و کلۆر خێرانە هایدرۆژین و نایترۆژین هێواشە یانی جیاوازن بەس لێرە هەردووکی هەر خەڵوزە خەڵوز بۆ نموونە لەگە O2 ئەوە ئۆکسجینی خاوێن بۆ نموونە ساف ئۆکسجین دووبارە خەڵوز هەر لەگەر ئۆکسجین O2 بەڵام ئەلێرە ئۆکسجینی هەوا نسبەکەی کەمترە. پلەی گەرمی باسی پلەی گەرمی باسی ڕووبەری نەکردە نەیگوتیە خەڵوزی ورد لەگەر خەڵوزی ڕەق دەکرێت تێکەڵی بکاتن بۆ نمونە دوو هۆکار دانێ خەڵوزی ورد لە ئۆکسجینی خاوێن خێراتر دەسوتێت وەک لە خەڵوزی ڕەق لە هەوادا کەواتە ئەو کاتی چ دەور دەبینی مامۆستا سروشت سروشت هەروەها ڕووبەریش دەور دەبینی بەس ئێستا لێرە بەس باسی خەڵوزەکەی دەکاتن یعنی خەستی دەور دەبینی عەفو خەستی دەور دەبینی لەگە چ لەگەر ڕووبەر ئەلێرە ئێستا بۆ نمونە بەس خەستیەکە چیە دەور دەبینیتن ئەگەر لە امتحان لۆت هاتەوە گۆتی خەڵوزی ورد لە ئۆکسجینی خاوێن خێراتر دەسوتێت بە بەراورد لەگەر خەڵوزی ورد لە ئۆکسجینی هەوا یعنی ڕووبەر مامۆستا خەستیش بەس ئەلێرە بەس چیە مامۆستا خەستیەکەیە لۆ خێراترە وتمان خەستیەکەی زۆرە لێرە ساف ئۆکسجینە دەگاتە پێنج ئەوەندەی خەستی هەوا کە خەستیەکەش زۆر بوو کەواتە ژمارەی پێکدا کەوتن زیاد دەکاتن یەعنی دەکرێ وا دوو هۆکاریش لەگەر یەکتر تێکەڵ بکات وەکو هەڵبژاردن لۆت بینتەوە ئەوە بە نسبەت ئەو پرسیارانە کە هەمان بوو لەسەر چ لەسەر ئەو هۆکارانەی کە کار دەکاتە سەر خێرایی کارلێکە کیمیاییەکان. بابەتەکی تر زۆر گرنگ لەو کەرتەی هەیتمان ئەویش یاسای خێرایی کارلێکە. مەبەستمان چییە لە یاسای خێرایی کارلێک؟ یاسای خێرایی کارلێک کام لەمانە بە یەکەوە دەبەستێت؟ دۆزینەوەی یاسای خێرایی کارلێک ڕێگەکانی دۆزینەوەی یاسای خێرایی کارلێک یاسای خێرایی کارلێک دەرین بریتیە لە پەیوەندی بیرکاری نێوان خێرایی کارلێک هەروەها لەگەر چ لەگەر خەستی مادەی کارلێک کردوەکان یەعنی یاسای خێرایی کارلێک دوو شتمان لۆ بەیەکەوە دەبەستێتن ئەویش چیە مامۆستا خێرایی کارلێک خێرایی کارلێک دەبەستێت بە چ بە خەستی مادەی کارلێک کردوو یەعنی ئیشم بە بەرهەم نییە هاوکێشەیەکە پەیوەندیەکی بیرکاریە لە نێوان خێرایی کارلێک هەروەها لەگەر خەستی مادەی کارلێکردوەکان. پرسیاری کتابتە لە امتحانی وزاری هایتەوە دەرێ یاسای خێرایی کارلێک کام لەمانە بە یەکەوە دەبەستێت؟ خێرایی کارلێک و پلەی گەرمی، خێرایی کارلێک و خەستی، پلەی گەرمی و خەستی، وزە و خەستی. مامۆستا خێرایی کارلێک هەروەها خەستی، خەستی چ؟ خەستی مادەی کارلێککردوو بە یەکەوە دەبەستێت. مامۆستا یاسای خێرایی کارلێک هاوکێشەیەکە پەیوەندی دروست دەکات لە نێوان خێرایی کارلێک لەگەر خەستی مادەی کارلێک کردوو. ها بزانە دەرێ چ؟ خێرایی کارلێک خێرایی کارلێک R خێرایی کارلێک خێرایی کارلێک ڕاستەوانە دەگۆڕێت وەکو لە سەرێ وەرمان گوت لەگەر خەستی مادەی کارلێک. لەوەی ئەو نیشانە لابەین یەکسانی دەکەین بە جێگیر یەک. کەواتە ئەوە مەبەستمانە. ئەو هاوکێشە یان ئەو پەیوەندیە لە نێوان چ؟ لە نێوان خێرایی کارلێک هەروەها خەستی چ؟ خەستی مادەی کارلێکردوو. ئەدی کەیەکە؟ مامۆستا ئەوە جێگیرە. ئەوە جێگیرە. لەبەرئەوە دەلێین بریتیە لە پەیوەندی نێوان چ؟ خێرایی کارلێک لەگەڵ خەستی مادەی کارلێکردوو. کەواتە ئەو یاسایە پێی دەلێین یاسای خێرایی کارلێک. جا وەکو تێبینی R خێرایی کارلێک، K جێگیری خێرایی کارلێک یان برین جێگیری خێرایی جۆرەکی. ئەو N ە پێی دەلێین توان، پلە، کە دەلێین یاسای خێرایی کارلێک مەبەستمان توانەکەیە، توانەکەی دیاری بکەین، ئایا توانەکە یەکە، دووە، سفرە، سێیە، توانەکەی دیاری دەکەین. ئەوەش گۆتمان واتە خەستی ئەو دوو کەوانە، خەستی چ؟ خەستی مادەی کارلێککردوو. کەواتە یاسای خێرایی کارلێک ئاگادار بە گرنگە پەیوەندی دروست دەکات لە نێوان خێرایی کارلێک لەگەر خەستی مادەی کارلێککردوو. یەک دوو نموونەمان لێرە لۆ نووسی هەروا وەکوو تەماشاکردن ئەو هاوکێشەمان دایتە تۆ یاسای خێرایی کارلێک بنووسە. لەم کارلێکەدا لەم هاوکێشە یاسای خێرایی کارلێک بنووسە ئەوە لۆتمان نووسیە ئیشمان بە چیە مادەی کارلێککردوو دەلێین R دەکاتە K خەستی مادەی کارلێککردوو مادەی کارلێککردوو هایدرۆجین دادنایە لەگەر چ لەگەر NO بەرز کرابێتەوە بۆ توانێک ئەوە دەیدۆزینەوە ناومان لێنا N بە کەیفی خۆت ناومان لێنا M M N N M بە کەیفی خۆت میم نەزانراوە ئەو توانە دەبی بیدۆزیەوە ها دەرێین چ نەزانراوە. نەزانراوە دەبی بیدۆزینەوە کو دەیدۆزینەوە دوای دێینە سەرێ بە ڕێگەی خشتەی تاقیکردنەوە یان بەهۆی چەندینە کەواتە مەبەستم لەو نمونانە چ بوو نەنووسە R دەکاتە K H two مۆڵەکەی یەکە توان یەک شەرت نییە مۆڵەکەی لەگە توانەکە یەکسان بێ گۆتمان توانەکان دەبی بیدۆزینەوە NO مۆڵەکەی دووە بیکەیە توان دوو نا M ەکە دەدۆزینەوە جە لەوانەیە M ەکە دوو دەردەچی لەوانەیە یەک دەردەچی لەوانەیە سێ دەردەچی N ەکەی دەدۆزینەوە دووبارە لەوانەیە یەک دەردەچی لەوانەیە دووە لەوانەیە سفرە لەوانەیە سێیە کەواتە ئەو توانەی کە لێرە هەیتمان یەکسان نییە بە مۆڵەکەی بە هاوکۆڵکەکەی دەبی بیدۆزینەوە کە دەرێین یاسای خێرایی کارلێک دەدۆزینەوە یعنی N ەکە توانەکە دەدۆزینەوە ئەگەر N و M ەکەم هەبی یعنی ئەو یاسای خێرایی کارلێکم هەیە ئەگەر توانەکەم هەبوو نمونەی دووەم مادەی کارلێککردوەکەمان ئەوەیە ئەها دەرێین R دەکاتە چ K مادەی کارلێککردو مامۆستا H2O2 ئەوە یاسای خێرایی کارلێکم نووسی. N یان M بەرزکەوە لۆ توانێک بۆ نمونە نوسیم M کەواتە دەی بێمەوەی بدۆزمەوە دەرسەکانی داهاتوو ئیشەڵا باسی دەکەین کو دەیدۆزینەوە یانی ئەوەی کە دەدۆزینەوە ئەو ژمارە نییە ئاگەدار بە مۆڵەکەی یان برین هاوکۆڵکەکەی نییە پلە چییە ئەو توانە پێی دەرێین پلە پلە بریتە لەو توانەی کە خەستی مادەی کارلێکردووی پێ بەرز دەکرێتەوە یعنی N ەکە یعنی N و M ەکە ئەوانە پێیان دەرێین پلە H2 توان N یەعنی ئەوە پلەی H2 ە. NO توان M یەعنی ئەوە پلەی NO یە. ئایا چەندە؟ دەبی بێین دیاری بکەین. ئەدی پلەی گشتی پلەی کارلێک چیە؟ توانەکان کۆ بکەوە پێی دەلێین پلەی گشتی یان پێی دەلێین پلەی چ؟ پلەی کارلێک. کەواتە پلەی گشتی یان پلەی کارلێک بریتیە لە کۆی توانی مادە چ؟ مادە کارلێککردوەکان کە هەمانە. مەبەستمان چیە لە K یەکە؟ K یەکەش گرنگە هەندەک تێبینیمان هەیە پێناسەکەی. مامۆستا K جێگیری خێرایی یان برێن جێگیری خێرایی جۆرەکی دەرێن بریتیە لە ڕێژە لە نێوان خێرایی کارلێک لەگەر خەستی مادەی کارلێککردوو. ئا دەمانگۆ R دەکاتە R دەکاتە K R دەکاتە R دەکاتە K خەستی مادەی کارکردوو. R دەکاتە K خەستی مادەی کارکردوو. بۆ نموونە بەرز کرابێتەوە بۆ توانێک ناوی لێنێم N یان M. K دەکاتە چ؟ ئەگەر بیدۆزینەوە کەواتە K ژمارەک نییە لەبەری بکەین، جێگیرە بەس ژمارەک نییە دەبی بیدۆزینەوە، کە دۆزیمانەوە ئەوجە جێگیرە، دەکاتە خێرایی دابەش خەستی چ؟ خەستی مادەی کارکردوو، خێرایی دابەش خەستی مادەی کارکردوو بۆ نموونە توان N. کەواتە لۆ K یەکەش ئێستا وەکو تێبینی وەری دەگرین دەبی توانەکەی دیاری بکەین ئەوجە K ی دەدۆزینەوە. کەواتە مەبەستم لێرە ئەوەیە ڕێژەی نێوان خێرایی کارلێک لەگەر خەستی مادەی کارلێکردوو بریتیە لە چ؟ جێگیری خێرایی یان جێگیری خێرایی جۆرەکی. چەند تێبینیەکمان هەیە دەربارەی جێگیری خێرایی K، دەرێین بۆ دیاریکردنی نرخی K دەبێت توانەکان یاسای خێرایی کارلێکمان هەبیتن یەعنی من هەتا ئەو توانەی دیاری نەکەم نەتوانم K یەکە بدۆزمەوە دەبی توانەکە دیاری بکەین ئایا توانەکە یەکە دووە سێیە ئەوجە دەتوانین بێین خێراییەکەمان هەیە خەستیەکەمان هەیە توانەکەی دەکەینەوە یەکسەر نرخی K یەکە دەدۆزینەوە کەواتە سەرەتا کە دەرێ لۆمان جێگیری خێرایی بدۆزەوە دەرسەکانی داهاتوو پرسیار حەل دەکەین دەبی ئەمە بێین توانەکەی دیاری بکەین توانەکە گۆتم یانی یاسای خێرایی کارلێک. تێبینی دووەم ئەگەر تەمەشا بکەین دەرێ بەهای K تایبەتە بە کارلێکێکی دیاری کراو یەعنی هەر کارلێکە K تایبەتی خۆی هەیە فەرقی هەیە لەگە کارلێکەش H2 زایدەن O2 دەبیتە H2O K تایبەتی خۆی هەیە H2 زایدەن Cl2 دەبیتە HCl K تایبەتی خۆی هەیە. تێبینی چوارەم سێیەم دەرێن بەهای K ناگۆڕێت بە گۆڕانی خەستی یەعنی خەستی زیاد بی کەم بیت نرخی K ناگۆڕێ ئاگادار بە نرخی K چییە هەر بە جێگیری دەمینێتەوە ئەها بەهای K بە گۆڕانی خەستی بە گۆڕانی خەستی هەروەها لەگەر کاتیش ناگۆڕێت بە گۆڕانی خەستی بە تێپەڕبوونی کات نرخی K چییە ناگۆڕێتن جێگیرە بەهای K بە گۆڕانی پلەی گەرمی دەگۆڕێت تەبعەن پلەی گەرمی کاری تێدەکات دەرێ نرخی K چ لێدەکات زیاد دەکات هەروەها هاندەریش دەیگۆڕیت ئەو K یانەی لە پێشەوە خینمان هەموویان بە گۆڕانی پلەی گەرمی دەگۆڕان بەڵام K جێگیری خێرایی دوو هۆکار کاری تێدەکات هەم هاندەر هەم چ هەم پلەی گەرمی لە امتحانی وزاری بزانە ئەو ساڵ پرسیاری لێ هاتبووە دەرێ بە بەکارهێنانی زانیاریەکانی ئەم خشتەیە ئەو خشتەی دایتەمە کام لەمانەی خوارەوە کار دەکات سەر جێگیری خێرایی جۆرەکی خەستی پلەی گەرمی هاندەر پەستان مامۆستا پلەی گەرمی کاری تێدەکات. پلەی گەرمی کاری تێدەکات یەعنی هۆکاری دووەم هەروەها مامۆستا هاندەریش کاری تێدەکات گۆتمان هەردووکی چی لێدەکات زیاد دەکات کەواتە خاڵی دووەم لەگەر خاڵی سێیەم کاری تێکرد وەڵامە ڕاستەکە دەبیتە چ؟ لقی جیم لقی جیم یەعنی چ؟ یەعنی مامۆستا هاندەر لەگەر چ؟ لەگەر پلەی گەرمی چونکە هۆکاری دووەم پلەی گەرمیە هۆکاری سێیەمیش چیە هاندەرە بەڵام بە بوونی خەستی ناگۆڕێ بە تێپەڕبوونی کات نرخی K ناگۆڕێ بە جێگیر پەستانیش کاری تێناکات. ئەوە لەسەر چ؟ لەسەر جێگیری خێرایی جۆرەکی کە هەمان بوو. ئەوکو پرسیار دیسان ئایتۆ دەرێ بەهای K لە یاسای خێرایی کارلێکێکی دیاریکراو ئایا بە جێگیری دەمینێتەوە لە هەموو بارێک بە جیاوازی خەستی دەگۆڕێت بە تێپەڕبوونی کات دەگۆڕێتن بە جیاوازی پلەی گەرمی دەگۆڕێتن مامۆستا بە جیاوازی پلەی گەرمی یان برێین بە گۆڕانی پلەی گەرمی نرخی K یەکە چی لێ دێتن نرخی K یەکە دەگۆڕێت کەواتە بە گۆڕانی پلەی گەرمی یان دەمانگۆ بە بوونی هاندەر دەگۆڕێت. یەکەی K، تەبعەن ئەوەش زۆر گرنگە، یەکەی K پشت دەبەستێت بە پلەی کارلێک، دیاریکردنی یەکەی K زۆر گرنگە، دوای تەمەشا پرسیار دەکەین، یانی ئێمە دەتوانین لە یەکەی K توانەکان دیاری کەین کە پێی دەرین پلەی کارلێک، دەتوانین لە پلە یەکەی K دیاری بکەین، کەواتە یەکەی K دیار نییە پشت دەبەستێت بە پلەی کارلێک، ئەگەر کارلێکەکەمان هەبوو پلە یەک بوو، پلە یەک یەعنی چ؟ یەعنی ئەو توانەی کە دۆزیتەوە یەک دەرچوو. ئەو توانەی کە دۆزیتەوە یەک دەرچوو. بۆ نموونە دەرێم چ R دەکاتە K با بلێین مادەی کارکردوو. مادەی کارکردوو. توانەکەی دۆزیتمانەوە یەک دەرچوو توانەکە ها. N ەکە M ەکە یەک دەرچوو. یەکەی K دەکاتە چ؟ دەکاتە چرکە سالب یەک. چرکە سالب یەک. یان ئەگەر کاتەکەمان بە خولەک بوو دەرێین minute چ؟ minute سالب یەک. ئا وەکو ڕوونکردنەوەک، ڕوونکردنەوەکی بەسیت لۆی بزانی وە لە چێ هاتیە، دەرێین K دەکاتە چ؟ مامۆستا خێرایی لەسەر خەستی مادەی کارکردوو، توانەکەی یەکە، توانەکەم نەنووسیە، خێراییەکەمان بۆ نموونە بۆ نموونە بە مۆلاری لەسەر چرکەیە، خەستیش بە مۆلاریە، ئەو مۆلاریە لەگەر ئەو مۆلاریە دەڕوا، چ دەمینێتەوە؟ یەک لەسەر چ؟ چرکە. یەک لەسەر چرکە، یان دەتوانین بنووسین چ، چرکەکەی بردە سەرێ چرکە چ، چرکە سالب یەک. کەواتە ئەو یەکە ئاگەدار بە، ئەوە ئەگەر پلە یەک بوو ئەوها وەرمان گرتیە. ئەوجا ئەگەر ببیتە پلە دوو بۆ نموونە دەرێین خەستی مادەی کارکردوو توانی دووە، کە دەبیتە پلە دوو یەکەکەی دەگۆڕێ دەبیتە چ، مۆلاری سالب یەک، چرکە سالب یەک. زۆر جار دەرێینە تەڵەبەی سالب یەک، یەک دەکاتە دوو، سالب دوو، یەعنی بزانە پلە دووە. یان مۆلاری سالب یەک چ، minute سالب یەک، یەکێک لەو یەکانە. مۆلاری سالب یەک، minute سالب یەک، یان بە پێی خێرایی کارلێک، مۆلاری سالب یەک، چرکە سالب یەک. ئەگەر کارلێکەکەشمان پلە سێ بوو، ئەگەر کارلێکەکەشمان پلە سێ بوو، وای لێ دێت. مامۆستا مۆلاری سالب دوو، مۆلاری سالب دوو یانی هەر ئەوە دەگۆڕێ وانە جێگیرن. هەر minute سالب یەکە هەمووی، هەر چرکە سالب یەکە. چرکە سالب یەک دەکاتە چەند؟ دەکاتە سێ. بەوەی بیناسەوە لۆی لەبیری نەکەی. یان مۆلاری سالب دوو هەروەها چ چرکە سالب یەک. کەواتە یەکەکانی کەی ئاگەداربە گرنگە. ئەگەر کارلێکەکەشمان پڕە پلە سفڕ بیتن تەبعەن یەکەی کەی دەبیتە یەکەی خێرایی کارلێک ئا بۆ نمونە دەلێین چ؟ R دەکاتە کەی خەستی مادەی کارکردوو وامان دانا پلە سفرە ئێرە سفرە کە ئەوە دەبیتە سفر یەعنی چ یەعنی یەک کەواتە R دەبیتە چ؟ R دەبیتە کەی مامۆستا یەکەی کەی وەکو یەکەی خێرایی کالێکە ئەوە ئەو کاتی دەبیتە چ لە جێوەی چ دادەنێی یەکی دادەنێی هەر بڕێک توانی سفر بی یەعنی چەند یەعنی یەک کەواتە لێرەش ئاگەدار بە ئەگەر پلە سفر بیت ئەگەر پلە سفر بیتن مامۆستا یەکەی کەی وەکو یەکەی خێرایی کالێکە خێرایی کالێک مۆلاری لەسەر چرکە بوو کەیش دەبیتە مۆلاری لەسەر چرکە خێرایی کالێک مۆلاری لەسەر minute بوو یەکەی کەش دەبیتە مۆلاری لەسەر چ لەسەر minute. ئەوە بە نسبەت جێگیری خێرایی پێناسەکەی، هەروەها هەندەک تێبینی یان ئەو هۆکارانەی کە کاری تێدەکات، هەروەها دیاریکردنی یەکەی کەی زۆر گرنگە، گۆتمان لە دەرسەکانی داهاتوو ان شاء اللە لە پرسیارە بیرکاریەکان زیاتر دێینە سەرێ باسی دەکەین. هیوای سەرکەوتنتان بۆ دەخوازم، هیوادارم سوودتان وەرگرتبی، ان شاء اللە لە دەرسەکانی داهاتوو ڕێگەکانی دۆزینەوەی یاسای خێرایی کالێک وەردەگرین.